خۆشەویستان با میوانداری دکتۆر پشدەر عەبدوڵڵا پسپۆری نەخۆشی مناڵان کە ڕاستەوخۆ لە ستۆدیۆ ئامادەی لەگەڵمان باس لە گرفتەکانی سکێشە لە منداڵاندا دەکەین دیارترین هۆکارەکان چۆنێتی چارەسەرکردنیان هەروەها بێگومان لە نێویشیاندا دەستنیشانکردنی جۆری سکێشە و هۆکاری سکێشەکە لە منداڵاندا. دکتۆر پشدەر سڵاوت لێبێ و بەخێرهاتی. سڵاو لە بەڕێزتان زۆر سپاس زۆر سپاس. باشە دکتۆر با سەرەتا یەکەم پرسیار لەوە دەست پێ بکەم دیارترین هۆکارەکان کە تۆ ڕۆژانە بێتە بەردەستە کەیسەکان چییە کەوا لە مناڵێک دەکات کە تووشی ئازاری سک بێت؟ خۆی هەر وەک چۆن بەڕێزت باست کرد بەپێی تەمەنەکان ئەگۆڕێ بەڕاستی وە لەگەڵ هەمان کاتدا نیشانەکانیشی ئەو کاتەی کە دایک و باوک نیشانەی مناڵەکان یاخۆ گە مناڵەکە گەورە بێ نیشانەی نەخۆشیەکە و پێڵێ تاوان بەپێی ئەو کاتانە ئەگۆڕێ مناڵێک ئەگەر تۆ سەیر کەیت لە سەرەتای تەمەنیا بێ مناڵێک بێت بچووک بێت و تازە لەدایک بوو بێت هەرچەند لەوانەیە ئەو خۆی نەتوانێت بڵێ کە ئازاری سکم یەشێ یاخود بەڵام کاتێک دەلالەتێک بۆ تۆ نیشانە یاد کە تۆ هەستەکەی کەمە ئازارێکی سکی هەیە بۆم لە دایکی یەت ئەگەر لە تەمەنەکانی 20 ڕۆژ یا لە مانگی یەکەم بۆ سێ مانگیا بێ لەوانەیە شتێکی پێوترێ colic غازات ئەوەی کە زۆر جار لای خۆمان هەنێک جار پێڵەن باژەڵە ئەوەی تۆ زیاتر گومانی ئەوە ئەکەیت کە باژەڵە هەبێ بە تایبەتی و کاتێک کە مناڵەکە دەست و قاچ و ئەوانەی ئەنوشتێنێتەوە دەموچاوی سوورە ڵەنگێنێ فشارێکی زۆر زۆر لە خۆیەکە هەنێک جار دایکان ئەڵێن وەڵا دکتۆر میزکردنی بە ناڕەحەت بۆ کرێت تا میزەکە لەوانەیە هەوکردنی میزەڵان هەبێ ئەمان خۆیان وا ئەڵێن تاوان ئەمە زیاتر لە ئەنجامی گرژبوونی لوسە ماسولکەکانی ڕیخۆڵەکان و میزەڵانێتی ئەم شتەیە دروستەکە ئەگەر مناڵ لەوە بچووکتر بێ احتیمالی هەستیاری هەبێ بە پرۆتینی شیرەکە ئەوەی کە شیری کە پێ ئەدرێ یاخود هەندێک جار ئەوانەی کە شیری دایکیان نەخۆن لەوانەیە خواردنێ بخۆن لە ڕێگەی ئەوە بە ڕێگەی شیری دایکیانە تێپەڕی هەستیاری هەبێ بۆ مناڵەکە بۆیە لەوانەیە گریانی زۆر دایکەکە شتێک بخوات کاریگەری بە لەسەر مناڵەکە دڵنیاییەوە بە ئەها باش دڵنیاییەوە چونکە یەکێ لەو شتانەی حەتا ئەوەی کە غازات دروستەکا چون خۆتان ئەزانن لەوانەیە غازات هۆکارێکی سەرەکی دیاریکراو تا ئێستا نەگەیشتوونەتە سەرەوە بەڵام کۆمەڵە هۆکار پۆلێن کراوە ئەڵێن لەوانەیە یەکێک لە هۆکارەکان ئەمە بێت کە دایکێک کە شیری خۆی ئا بە مناڵەکە هەندێک خواردن هەیە لەوانەیە پرۆتینەکەی لە ڕێگەی شیرەوە بچ- بگات بە مناڵەکە و ئەم غازاتە دروست کە ئازاری هەبێ لەوانەیە مناڵێک ئەگەر زۆر زۆر ئەوە بچوک بێ هەوکردنی میزەڵان جاری وا لە مناڵی زۆر بچووکە هەیە یعنی جاری وا هەیە مناڵ حتا لە تەمەنی بچووکیشە ئەگەر بەرەو سەرتر بڕۆین لەوانەیە هەندێک جار چوونە ناو یەکی ڕیخۆڵە زۆر جار لەو مناڵانەیە ڕوویاو لە تەمەنی بچووکە کاتێک ئەچێت بە ناو یەکە ئەڵێ دکتۆر گیان کاتێک یەت ئەڵێ لە ناکاو ڕشانەوەی دەستی پێکرد لە دوایەوە پیسایی کرد پیسایەکەی خوێنی پێوە بوو باسی ئەوە ناکە کە سکچوونی هەبێت تاوان ئەڵێ پیسایەکەی خوێنی پێوە بوو شێوازێکی تایبەت بۆ نمونە کە پێوترێ ڕێت کەرن جەوسور لە شێوی مەعجونی دانێ ئەڵێ پیسایی خوێنی تایە سەیرەکی تۆ لەوانەیە مە ڕیخۆڵەی چووێ بەیەکە ینی لە مناڵی ئەوە ترا لەوانەیە سکچوون شانەوە ینی حتا کە بەر گەورەتر بڕۆین بۆ نمونە تەمەنی بچێتە شەش مانگ وانە کاتێک کە خواردن دەست پێکا لەوانەیە هەندێک جار غازات بەردەوام بێت تاوان تا شەش مانگیش هەچەنە بەشی هەرە زۆریان لە سێ مانگیان نامێنێ بەڵام لەوانەیە لە شەش مانگیشە ئەو هۆیانی پێشتر هەبوو بێت بڵێن هەر بێت احتیمالی چون لە شەش مانگی ئەمانە دروست دەکەن بەڵام هەندێک جار هۆکاری تریەتە سەری بۆ نمونە گەر نەخۆشێک سەیرکە بڵێ پیسایی بە ناڕەحەتەکە یا بۆنی ناخۆش یا غازاتی زۆرە گومانەکەیت کە لەوانەیە هەستیاری بە گەنم هەبێت ینی بۆیە بەپێی تەمەنەکانە گۆڕێت. باشە با من یەکەم جار لەم تەمەنە بچووکەدا دەست پێ بکەم کە منداڵ ناتوانێت تابیر لە ئازاری خۆی بکات هەندێک جار لەوانەیە منداڵەکە هەندێک وشەی سەرەتایی فێر بێ ئەتاند ئاماژە بۆش بکات کە سکی ئێشێ بەڵام چۆن بتوانین ئێمە ئەم سکێشەیە دەستنیشان بکەین ئایا لە چی بەشێکی سکیایەتی ئایا هۆکاری سکێشەکەی چیە چۆن دایک و باوک بتوانن دەستنیشانی بکەن و دواتر سەردانی ئێوە بکەن؟ خۆی گرنگترین شت لەوانەیە بۆ دایکان قورس بێت بەڕاستی دایکان یا باوکان بەڵام گرنگە دایکان و باوکان ئەم پرسیارە لە خۆیان بکەن ئایا لە چ کاتێکا پێویست دەکات مناڵەکانیان لەو تەمەنایە یاخود لە تەمەنەکانی تریشا سەردانی پزیشکی پێ بکەن چون خۆ دەزانی زۆر جار مناڵ مەرج نییە بۆ هەموو سکێشەیە یا سکچوونە یا ڕشانەوەیە یا تایەکی بەسیتی تر پێویست بکات سەردانی پزیشک بکەن بەڵێ بەڵێ ئەتوانێ هەر لە ماڵەوە ینی بۆ نەگەر مناڵەکەی هەستی کرد گریانێکی زۆر زۆری هەبوو چەند کاژمێرێک گریا و ژیربوونەوەی نەبوو لەوانەیە چونکە تۆ لەو کاتێ بیرەکەی تۆلانی مناڵێکی ئەو بچوک فتقی هەبێت جاری وایە تۆ ئەم ئازاروشتە سیرەکی فتقێکی هەیە دایک و باوکی سەم بێگم فتقێکی بچووکە یا حتا گەورەترە یان یەکجار لە مناڵی بچووکترە تۆرشنی تورەکە گونەکانی لەوانەیە بە بڵین سوڕانی ینی ئەمانەش بەشێکە لە هۆی ئەوەی کە ئازار دروستەکە لەو مناڵە بچووکانەیە بۆیە گرنگە گەر هەستی کرد شیری باش بۆ نەخورا، گریانێکی زۆر زۆری هەبوو، ئەگەر تای لەگەڵا بوو، ئەگەر پیسایی خوێنی پێوە بوو، سکچوونێکی زۆر زۆری هەبوو، ڕشانەوەیەکی زۆری هەبوو، هیچی بۆ نەخورا، ئەمانە ئەو نیشانانە کە بێ سەردانی پزیشکی پێ بکات. پزیشکەکەش لەو کاتەوە خۆی تەبان ئەو کاتە دوو دوو شت کە تۆ یەکەم شت دەست پێەکەی پێوترێ history مێژووی ئەم نەخۆشیە لە دایک و باوکی پرسی زۆربەی کات زۆر جار هەیە. زۆر گرنگە دایک و باوک وریا بن یاخو ورد بن لە پێدانی زانیاری بە پزیشک چونکە زۆر جار تەنها پێدانی ئەو زانیاریانە لەوانەیە لە سە هەفتای نەخۆشیەکە با پزیشکەکە یارمەتی پزیشکەکە با بۆی کە تەشخیسی ئەم نەخۆشیە بکە بۆ نمونە گەر بە وردی پێی بڵێت وەڵا دکتۆر ژان ئەمە هەموو نیشانەکانێتی بەو شێوازێ چونکە هەندێک دایکێ زۆر وریایە زۆر زۆر زیرەکە کاتێکە زۆر جار کە نیشانەکانە پێڵە تەنان سەرنجی تۆ ڕاکێشێ یعنی بیرمان نەچێت زۆر جار نەخۆش بە هەڵە تەشخیص کراوە لەبەروی دایک و باوکی مناڵەکە پزیشکەکان ڕاکشاو بەلایەکی ترە چونکە ئەمان خۆیان بیر لە شتێکەکەنەوە ئیلا تۆ ڕاکێشن بەو لایە یعنی ئەمە بەڕاستی زۆر زۆر هەڵەیە بۆیە زۆر گرنگە لە پێدانی زانیاری بە پزیشکان کاتێک پزیشکە پرسیاران لەکە یاخود ئەوە بێت ینی پێدانێکی یانی زانیارێکی وردی پێ بەن نیشانەکان بە وردی نەک زۆر جار هەیە بەداخەوە کاتێک کە نەخۆش ئەڵێ کاک تڕجاوڵا هێناوە بۆ لای تو ئیتر تۆ بۆم چارەسەرکە ئەخ تەنها مناڵەکە خۆی ناتوانێت تعبیر لە ئازارەکانی خۆی شوێنەکەی نیشانەکانی بکە بۆیە زۆر گرنگە دایکان و باوکان بە وردی زانیاری بە پزیشک بن لەو کاتە پزیشکەکە تەبان ئەو زانستی کە کۆی ئەکاتەوە لە ئەنجامی ئەو پرسیارانی لە دایک و باوکی کردووە مێژووی نەخۆشیەکە چۆن سەری هەڵداوە ئەو کاتە ئەینێرێ بۆ کۆمەڵک فەحس چونکە تۆ ئەو کاتە بیرەکەیتەوە کۆمەڵێک نەخۆشی لە مێشکتە بەپێی ئەوەی کە ئەمان پێیاناوی ئینجا تۆ ئەینێری بەپێی ئەم فاسەکان بەپێی ئەو فاسانە تەشخیسەکانی خۆت کەمترەکەیتەوە بۆ نمونە لەوانەیە مناڵێک تەنها پێویست بکە فاسێکی میزی بۆ بکەیت تۆ گومانەکە و دەست لە سکی ئەدەی سکی نەرمە تایەکی ئەو تۆی نییە شانەوەی نییە شتێکی نیە تۆڵە لەوانەیە کردنێکی میزەڵان بێ بۆ تۆ لەو کاتانەیە بەپێی ئەمە ئەڕۆیت چەندێک فەحسی بۆ کەیت تەشخیسەکانە بۆ کەمەکات و دیاریکردنی نەخۆشەکە تا لە کۆتایی گەیت بە نەتیجە یانی بۆ زۆر زۆر گرنگە بەڕاستی دایکان و باوکان دوو شت کە زۆر زۆر گرنگە یەکەمیان هەوڵبان لە پێدانی زانیاریەکە زۆر زۆر دقیق بن دووەمیان هەوڵ نەدەن بە هیچ شێوە پزیشکە بەلا ڕێیا بن ئەوەی کە خۆیانیان چونکە زۆر جار نەخۆش لە وڵاتی خۆمانە ئەگەر تۆ بە ئاراستەی ئەو نەڕۆیت کە ئەوەی ئەو ئەوێت ئەگەر تۆ بەو شێوازە نەڕۆی لەوان بیزەبت هەر متمانەشی پێوە نابێت لەوانەیە بڵێم پزیشکێکی باش نییە بۆیە زۆر جار بەداخەوە ئەڵێم زۆر جار لەوانەیە بەشێک لە لەوانەیە ئەمەش باریان کەم بێ بەڵام بەشێک لە پزیشکان ئەوەنەی کە هەوڵی ڕازیکردنی دایک و باوکی مناڵەکەیان ئەوەنە لەوانەیە هەوڵی چارەسەرکردنی نەخۆشەکە نەیان بۆیە لەوانەیە ئەوەنە حەز بکەن کە ڕازیان بکەن بۆیە ئەمە زۆر زۆر گرنگە هەرگیز نەخۆش هەوڵی بەلاڕێدابردنی پزیشک نەیە بە زانیارەکان بە وردی پێی بە بەڵێ. باشە کەواتە با باس لە بابەتێکی تر بکەین ڕقبوونی سکی منداڵ هەروەها پیسایی نەکردنی بۆ ماوەیەکی دوور درێژ ئەمە دەکرێت تەرقاپسێکی ئاسایی بە خۆی لەگەڵ کاتدا چارەسەر بێت یا دەکرێت نیشانە بێ بۆ نەخۆشیێک لە ڕیخۆڵەکانی و دواجار گرفتێکی تر لە سکیدا دروست بکات. خۆی ئەگەر مناڵێک ئێمە زۆر جار یەن بۆ لامان مناڵێک لە تەمەنی بچووکایە یە دەڵێ کاک تۆر بە چەند ڕۆژێ جارێ پیسایی نەکردووە زۆر بە ناڕەحەت پیساییەکە یاخود ڕق سکی زۆر ڕقە بۆ ئێمە زۆر جار نەخۆش ئەڵێ دکتۆر بەخوا سکی زۆر زۆر ئاوساوە ئەمە دوو جۆر شتە یەکەمیان ئەمەی کە غازات باسمان کرد یەکێک لە شتەکان غازات ئەوەیە کە سکی ئاوسێت هەست بە ئاوسانی سکیەکە بەڵام لەوانەیە سکە ناوسێ بەڵام غازاتی زۆر زۆری تایە دایکەکە وا تعبیرەکە کە سکی زۆر ئاوسێ زۆر زەخت لە خۆیەکە یەکێ لە شتەکانی تریش ئەوەی کە قبزی کە تۆ باسیەکەی خۆی هەمومان کە خواردنە خۆین کاتێک خواردنە گاتە ناو ڕیخۆڵەکانەوە ئاماژەیەک لە ناو ڕیخۆڵەکانەوە بۆ مێشکمان ئەچێت کە ئەمە خواردنی تیا ئیتر کاتی وێ دەربچێت لە ناو مێشکەوە یعازە ئەنێرێ بۆی ڕیخۆڵەکان گرژ بێت و کۆم بکرێتەوە بۆچی بۆی کە خواردنەکە پاڵ بنێ بۆ دەرەوە لە مناڵی تازە لەدایک بووە حاڵەتێک هەیە ئەم سیستەمی دەمارە باش پێ نەگەشتوە زۆر جار شەش مانگ بۆ حەو مانگیەوێ تا پێ ئەگا بە تەواتی کاتێک کە پیسایی ئەچێتە ناو ڕیخۆڵەکانی یعازە نێرێ بۆ مێشکی مێشکی عازەکە ئەنێرێ ڕیخۆڵەکانی گرژە بێ بەس کۆمی نەکراوەتەوە کۆمی نەکراوەتەوە بۆیە ئەمە چیە زەخت زۆر زۆر لە خۆیەکە زەخت زۆر زۆر لەوێک خۆیە کاتی ئەوێت لەوانەیە چەند ڕۆژێکی بێت تا بە جارێکە کۆمی ئەکرێتەوە بە تەواتی پیسایەکە بێتە دەرەوە ئەم سیستەمی دەمارە یعنی ئەم ڕێک نەخستنەی بینی سێنترال یعنی ئەوەی کە لە سنتەرەوە هەیە لەگەڵ دەرەوە وای کە دوو هەندێک جار قەبزی دروستکە و ئازارێکی زۆر و ناڕەحەت لەو مناڵە تازە لەدایک بووانەیە دروستکە بەڵام ئەمە بەشی هەرە زۆریان لە شەش مانگیا باشە بێ ئێمە تەنها ئەویان پێڵین کە لەو کاتەیە هەوڵ بەن ماساج بۆ دەوری کۆمیان بکەن بەتایبەتی ئێمە کە پێیان بە زەیتی زەیتون بەڵام بە هیچ شێوە نابێ هەوڵ بەن پەنجەیان بکەن ناوەیە گوێچکە پاکەرەوە بکەن ناوە بەڕاستی ئەمە هەڵەیە بەڵام ئەبێ ماساجی پێ بکەن چونکە لەوێشە دەمارێک هەیە هەر ئەو دەمارە چێتۆر لەسەرەوە یازێنێتەوە بۆ جارێک تر بۆی دەوری کۆمی بڵین ئەم دەرچەیە بکاتەوە بۆی پیسەکەی بە ئاسانی بۆ بکرێ هەنێک جار ئێمە گەر شیرەکە گەر شیری دایکی نەبێت تەبان ئەگەر شیری قوتوو بێت ئێمە هەوڵەدەین شیرەکەی بۆ گۆڕین بە جۆرێک شیری تر کە پرۆتینەکەی شی کراوەتەوە بیر لەوە کەین و ئەڵێین نەوەک هەستیاری بەم شیرە یاخود ئەم پرۆتینی ئەم مانگای ئەم جۆرە مانگای کە هێناویانە وای لێ کردوێ بۆیە بیر لەوە ئەکەینەوە هەندێک جاریش بیر لەوە کەینەوە احتیمالی هەوکردنی میزەڵان بێت چونکە هەوکردنی میزەڵان هەم قەبزی دروستەکە هەم قەبزەکە هەوکردنی میزەڵان دروستەکە باشە دکتۆر هەندێک جار بۆ ئەوەی منداڵەکە نەبرێتە لای پزیشک مەساج بۆ سکی بۆ سکی ئەکرێت ئەمە دروستە ئازاری منداڵەکە نادات؟ مەساج یا باژەڵە؟ ئەوە باشە مەساج بۆ سکی منداڵەکە خۆ مەساج شتێکی باشە ماسا ئەگەر ماساج بێ بەڵام تاوان ئەوەی کە باس دەکرێمە ماساج نیە مەساج نیە باژەڵی پێڵم باژەڵە ئەیڕنن یانی بەڕاستی ئەم ئەم ڕنینە کە برینداری ئەکەن ئەڵە باژەڵەیەتی. باشە خراپی ئەو باژەڵەش مامە باسکەی دکتۆر گیان لە ئەمە ینی تاوانە بەڕاستی هەر نەک خراپ بێت تاوانە تۆ مناڵەکان هەموو سکی بریندارەکەی ئەمە ئەمە یەکێ لە شتەکان کە تۆ لەو کاتەوە مناڵەکە ئازارێکی دەرونی ینی تۆ ئازارێکی دەرونی ئەیت چونکە ئەمە خەڵک بیر لەوە ناکاتەوە کە ئەو مناڵە هەست بە ئازارەکات ئازاری بەتابەتی دەرونی یانی تۆ لەو کاتەوە ئەو مناڵە لە ڕووی دەروونی و ئازاری ئەوە یەک دووەمیان ئازاری جەستەیەکی ئازارێکی جەستەیەکی زۆر زۆریە بێ سێمیان ئێمە چەندین مناڵ بەهۆی ئەمەی کە ئەم باشەڵیان بۆ کردووە دوایی بۆ بەهوکردن مناڵەکە گیانی لەدەستداوە یعنی ئەم ڕێکارانە خەڵک درک بەمە ناکە بەڕاستی ئمە کە بڵاوی شێکەینەوە خەڵک زۆر جار بە هەڵە لێکدانەوە بۆ شتەکانەکەڵە بەخوا ئەم دکتۆرانە باوەڕیان بە هیچ شتێک نییە ئیتر چونکە خۆیان لە عیلمەکەیان نییە ئیتر باوەڕیان پێ نییە خۆ عیلم هەموو شتێ نازانێ کەکە عیلم هەموو شتێ نازانێ منیش ئەزانم عیلم جارێ زۆر زۆر زانست زۆری ماوە بگا بە هەموو شتێ بەڵام بەخوا ئەم شتەی تۆ نییە ئەم شتەی تۆ لە وڵاتانی ئەوروپا دەستنیشان کردووە کە بەڵێ ئەم وڵات لە وڵاتانی ئەوروپا سەدان ساڵە تێیان پەڕانوە نەک پێی ناگە یانی ئەمە ئەمە لە زۆر وڵاتی تریشە هەیە بە زۆر کەم بۆتەوە ئەم تەبان ئەم شتانە لەوانەیە قورس بێ ڕێگەی لێ بگری بە تەواوەتی لە خۆ تۆ خەڵک خۆ دەزانی چۆنە تۆ حتا ئەگەر پۆلیس و شورتە دانێ ئەو بەدزیەوە چێ یعنی بیرە نەچێ من نەخۆشم هەبووە ئیلتهابی سەحایی هەبوو لە خسانە ڕای کردووە یعنی تەسەور کە خەریک بوو هێزی ئەمنی بنێرم تا بە زەخت هەڕەشەم لێ کردووە هێناومە تۆ تا دە ڕۆژەکە عیلاج وەرگێ تەسەور کە هێزی ئەمنی هێنایشمانەتەوە پێم وتووە وتومە لەم خەستخانە بچیتە دەر تا مناڵە چاک نەبێ تۆم بەخوا خەمە سجنەوە تومە بەخوا سیارە بۆ دابینەکەم حەزەکەی ئەم ڕۆژێ پیاسۆ پێکەم بەس مناڵەکە لێرە بێت چارەسەر وەرگێ خۆشترین خواردنی بۆ هێنی تەسەور کە ئەم میلەتە چەندێکی بەداخەوە ئەڵم یعنی تەسەورەکەیت یعنی بەو شێوازە مناڵ کە ئیلتیهابی سەحای هەبێ ئیلتیهابی سەحای لەوانەیە مناڵەکە تووشی ئیفلیجی مێشک بێت چاوی لە دەست با بینین لە دەست با زیرەکی زۆر کەم بێ یعنی تۆ بیر لەوە بکەرەوە ئەی بە بۆن کەوتووە یعنی تەسەور کە ئێمە زانیمان ناچێ بۆ لاچێ بۆن بڕێ خەڵکمان نردووە ڕەشەمان لەو بۆن بڕە کردووە توانە نەچێ ئەم شتێ بڵێ چونکە مناڵ ئاوایە دوایی هەر شتێکی لێ بێ تۆ لێ بەرپرسی یعنی تر تەسەور کە یعنی ئەم شتێما کردو خۆ من دڵنیام دوایەوە کە چارەسەرەکە من نەمێشت تا چارەسەر نەبوو نەمێشت دەرەوە کە چارەسەرەکەی تەواو بوو دڵنیام ڕۆژ بردوێتەوە لای بۆن بڕەکە مەبەستم چیە زۆر جار ئەم دا بە دڵنیاییەوە یان بەسم ئەزانی مامەڵەکردن لەگەڵ ئەم جۆرانە یعنی بۆ ڕاگەیاندنیش ئەرکێکی زۆر زۆر قورسیان ئەکەوێتە سەرشان چۆن بتوانی خەڵک هۆشیار بکەیت و چونکە مەسەلەی ئەم باژەڵەیە و ئازاریسکا یعنی بابەتێکی زۆر زۆر بەرفراوانە هۆکارەکانی زۆر زۆرە چارەسەرەکانی زۆر جیاوازە یان هەموو ئەم شانە بۆیە بەڕاستی زۆر گرنگە ئیشی زۆر بەجدی لەسەر بکرێت. باشە دکتۆر با باسی بابەتێکی تر بکەین کرمە لە سکی منداڵدا ئەم کرمە چ ئازارێک دروست دەکا هۆکاری دروستبوونی چییە چۆن دەستنیشان بکرێت؟ بەڵێ خۆی ئەوەی کە ئێمە شتێک هەیە ئەوە هیچ کۆمەڵە کرم هەیە ینی کرمی دەزولۆی ئەوانە ئەمانە ئەنێک جار ئازار دروستەکە بەڕاستی کرم هەیە زۆر زۆر بچووکە کرم هەیە زۆر زۆر گەورەیە بەڵام گرنگترین نیشانەکەی چییە خورانی کۆمە بە تایبەتی هەنێک جۆر لە شەوانە بە تایبەتی کە ئەخورێ ئێمە ئەمە ئەمە لە زیاتر لە چ تەمەنێکەوە دروستە بێت لە هەموو تەمەنەکانە هەیە بەس لە تەمەنی بچووکە زۆرتر خۆ ناتوانێت دەلال لەوە بکات بەس لە هەموو تەمەنەکانە هەیە هەندێک جار بە فاسی پیسایی چۆزە لەوانە قورستر بێت تەشخیص بکرێت بەڵام کاتێک ئەم نیشانانە و پێیە تۆ بیر لەوە ئەکەیتەوە شتێکی تر هەیە یان جگە لەم کرمانە کە پێ خۆمان پێڵێن کرمی زەحیری بەڵام کرم نییە ئەم تەڵان parasite ە ئەوەی کە زۆر تایبەتی لێستا سکچون ڕشانەوەشێ زۆر ڕوبەڕووی خەڵک ئەبێتەوە بەڵام ئەم parasite ی زەحیریە یاخود ئەمیبیە ئەمە کە سکچون دروستەکە ڕشانەوە دروستەکە تا دروستەکە لە ناو پیسایە خوێنی تیاابێ ئەمەی کە خەڵک لەوانەیە زۆر باسی کا بڵێ کرمی چون ئێمە زۆر جار نەخۆشیێت ئەڵێ دکتۆر وەڵا کرمی هەبوو تاوان کە سەیری فەحسەکانەکەی کرم نییە ئەمە parasite ی زەحیری ئەمە ئەبێ چارەسەر وەربگرێ بۆ مای دە ڕۆژ هەنێکی 14 ڕۆژی پێویستە زۆر جار لە سەرچاوی ئاوی یا خواردن یا سەوزە گەر جوان پاک نەکرابێتەوە ئەگوازرێتەوە بە تایبەتی لە هاوینانە بۆی ئەمەی کە ئەمە بێ بەڵام کرمەکەی تریان ئازارەکەی هەیە بەس ئازارەکەی کەمترە لە چاوەمە نیشانەکانی کەمترە تای لەگەڵانە لەوانەیە هەندێک جار ئازاری کەمیە بێ بەڵام وی هەست بە خورانی کۆمیەکە لەبەری لە شەوانە بە تایبەتی ئەم کرمانەیەن بۆ قەراخ بڵین دەوری کۆم لەو کاتی هەست بە خوران و بە ئازارەکە و کاتانە ناحەت دەبێ بەڵام مەگەر کرمەکە زۆر جاریوا کرمانەیە زۆر زۆر گەورەی ڕیخۆڵە ئەگری ئەسڵەن تووشی ڕیخۆڵە ئاوسانیەکە جاریوا تەنات نەشتەرگەری پێویستە بۆی ئەم ڕیخۆڵە دەربێنرێ ینی ئەم بۆی ئەم کرمە دەربێنرێ ینی ئەم حاڵەتانە هەموو هەیە بەڵام ئەمە ئەم کرمەیە بەڵام ئەوی تر کرمی زەحیریە ئەمیبیە کە پێڵێن ئەمە چارەسەرەکەی هەر بە دەرمان ئەکرێ. باشە دکتۆر زۆر جار لە منداڵی لاونێ بە زۆرینەی زۆرمان وترا بێ کە شیرینی کەم بخۆ بۆی کرمە بۆ دروست نەبێ شیرینی هیچ پەیوەندیکی هەیە بۆ بابەتەوە؟ نەخێر شیرینی هیچ پەیوەندی نییە بەو شتانەوە بەس شیرینی بەڕاستی لە هەموو تەمەنێکا زۆر خراپە شیرینی نەک کرم جاری و ئازاری سک دروست دەکات چونکە پڕێتی لە کاربۆهیدرات وانە نەکجار کاربۆهیدراتەکەی پێوە ناکرێت یا لاکتۆزی پێ ناکرێت چونکە بەشی زۆری کورد یعنی وا هەست دەکەم بەشێکمان هەستیاریمان بە لاکتۆز هەیە حتا ئێستاش زۆر خەڵک کاڵێ پەنیرە خۆم یا ماستە خۆم ئازاری سک و قۆڕخۆرسکم بۆ دروستە بێ تەمەنێکی گەورەشمان هەیە بۆیە لە مناڵانیشا ئەوانەی کە شیری تیا بە تایبەتی لە ناو شیرینەکانە بەشی زۆریان شیری تیا لاکتۆزی تیا بۆیە لەوانەیە تۆزی ئەمەستیاری دروستکە و قۆڕەقۆڕ و سکچون و تۆزی ئەم شتانە بۆ ئیتر کورد زۆر جار ئێمە بەم شتانە ئەمان ترسێنێک ئەڵێ کرمی تر بۆ دروست دەبێ فڵان شتە بەڵام گرنگ ئەوی تر نەیخوارد. باشە دکتۆر با باسی بابەتێکی تر بکەین ئەویش ڕیخۆڵە کوێرە لە چی تەمەنێکی منداڵیەوە دروست دەبێت چۆن بتوانرێت ئەم حاڵەتە بۆ منداڵ دەستنیشان بکرێت بەپی تەمەنە جیاوازەکانیش بێت؟ بەڵێ خۆی لە هەموو تەمەنێکا احتیمالی هەیە بەس لە تەمەنی زۆر بچووکە کەمتر بەڵام لە تەمەن کە لە سەروی ساڵەوە تاوان حاڵەتی ڕیخۆڵە کوێرە زۆرتر ئەبێ ڕیخۆڵە کوێرە خۆی چییە؟ ئەمەی کە بیرەکرێتەوە بەشێک لە بەینی ڕیخۆڵە سوورە و ڕیخۆڵە باریکە و ڕیخۆڵە سوورەیە کلکێک هەیە کە ئەمە ڕیخۆڵە کوێرەی پێڵەن پێ ئەچێ ئەوەی کە زانست ئەڵێ لەوانەیە کاتی خۆی ئەم ڕیخۆڵە کوێرەیە ئیشێکی هەبوو بێت بەڵام ئێستا لەگەڵ ینی ئەمانەی کە زانست واڵێ ئەڵێ ئەسا ئەم ئیشەی نەماوە بەڵام لیمفەگری تایە تاوان ئەم ئەم کلکە ئەم شوێنە بچووکە هەندێکی ئەڵێ لەوانەیە وەک سیستەمی بەرگری ئیش بکە جا ئەمە لە کاتێک هەنێک جار خواردن ئەچێتە ناوی هەندێک جار هەوکردنی ئەبێ هەنێک جار ینی کۆمەڵک شتی تر هەیە ئەم ڕیخۆڵە کوێرەیە گەورا بێ التهاباتەکە زۆر جار ڕیخۆڵە کوێرە بیزەبش لەم شوێنە بە ئاراستی جیاواز جیاواز ئەڕوا چونکە هەنێک جار ئەچێتە پشتی بڵین کۆمەوە هەنێک جار بەرەو سەرەوە ڕوا لە خوار جگەرەوە بەپێی جۆری ڕیخۆڵەکە هەوکردنەکەشی ئەجگۆڕێ بۆیە شوێنی ئازارەکانیش جاری وا گۆڕێ ڕیخۆڵە کوێرەمان هەیە بە سکچوون هەبووە یانی تەنها سکی ئەچێ یانی من خۆم ڕیخۆڵە کوێرەم بینیوە تەنها سکچوونی هەبووە ڕیخۆڵە کوێرە هەیە ئارزوی خواردنی باش نامێنێ تای لەگەڵا بێ خۆگەر هەوکردنەکەی زۆ زۆر کاپ تاقی خوانەکە تایەکی زۆ زۆ بەرزی ئەبێت بێتاقەتە بێ هۆشی بەرەو خراپی ئەڕوا زۆر جار ئازاری ڕیخۆڵەکە لای ڕاستەوە دەست پێکە ئەڵە دکتۆر لەم لاوە بوو ئیتر بەرەو ئەم لا ئەڕوا ئیتر بەرەو لای بەشی خوارەوەی لای ڕاست ئەڕوا لەوێ ئەنی هەرچەند ئەمانە ئیشی نەخۆش نە بەڕاستی ئەم شتانە بکە بەس ئەم نیشانانە مهمە ئەگینا زۆر جار کە دەستی لێی تۆزی ئازاری کەمە بێ کە لای ئەبێ ئازاری زۆر زۆر زیاکە یعنی مناڵ چۆن نەتوانێت تعبیر لەمانە کا دکتۆر مناڵ ئەمە ئیشی مناڵ نیە ئەمەی کە پێم وتین ئیشی دایک و باوکشی نیە کە دەستی لێ با تەبان بەڵام لە چ کاتێکا گرنگە دایک و باوک هەست بەمە بکەن کە بۆ هەموو ئازارێکی سک چونکە جیاکردنەوەی ئازارەکان تەشخیصکردنیان چارەسەرکردنیان ئیشی پزیشکە بەڵام گرنگترین نوقتە کە گرنگە خەڵک بیزانێ ئەوەی لە چ کاتێکا بیبا بۆ نمونە تایەکی بەرزی هەبوو بۆ نۆشانەوەی هەبوو بۆ نمونە ئازاری هەبوو لە لای ڕاستە سکچوونێکی زۆری هەبوو ئارەزووی خواردنی نەما ئەمانە هەندێک جار لە شەو ڕۆژێکا لە چەند ساعتێک ئەم نیشانانە بەرەو زیابوون ئەڕۆن ئەمانەی کە هەبوو پێویستە ینی بۆ باشترە بە زووترین کات ببرێ بۆ لای پزیشک بۆ ئەوەی کە چارەسەری بۆ بکرێت چونکە ئەگەر چارەسەر نەکرێت زۆر جار تەقینی لەوانەیە دوای کارەساتی ڕووبا ئێمە چەندین جار حاڵەتی وامان هەبووە ڕیخۆڵەکوێرەکەی تەقیوە ئیتر ناو سکی هەر هەمووی بووە بە ئیلتیهابات زۆر جار هەبوو مناڵ گیانیشی لەدەستداوە بەڵام یەک شتمان بیر نەچێ لە حاڵەتی ئێستای کە کۆڤید هەیە کۆرۆنا هەیە بەشێک لە مناڵان نیشانەکانیان ڕێک لەگەڵ ڕیخۆڵەکوێرەیان ڕوە یانی ئەمە چەند حاڵەتێکیشم بینیوە کە کۆڕۆنا بووە هەندێک جار نەشتەرگەری ڕیخۆڵەکوێرەشی بۆ کراوە چونکە نیشانەکانی تەنانەت سەر لە پزیشک تێگایە جاری وایە بۆیە گرنگە ئەوانەی کە ئێستا ئازاری زۆر زۆر سکیان ئەبێ بیر لەوە بکرێتەوە کە ئەبێ نەوەک کۆڤیدیش بێت بە تایبەتی بۆیە گرنگە ئەم حاڵەتە چونکە من بەڕاستی چەندین حاڵەتم بینیوە تەنها دوو حاڵەتم بینیوە یەدانەی کە نەخۆشی خۆم بووە کە نەشتەرگەری ڕیخۆڵە کوێرەی بۆ کراوە دواتر کە هاتووە لە خەفارە لەسەر خۆم داخل بووە سەیرەکەین کۆڤیدە ئەسڵەن کۆرۆنا بووە ڕیخۆڵە کوێرەکەی نەبوو تازە حاڵەتێکی ترمانە بۆیە گرنگە یعنی لەم حاڵەتانەیە کە ئازاریان زۆر ئەبێت ئەم نیشانانیان لەگەڵا بێ باشترین شتە زووترین کات سەردانی پزیشک بکەن. باشە دکتۆر لە تەمەنێکی منداڵیدا ڕیخۆڵە کوێرە بە هەمان شێوەی گەورەکان بە نەشتەرگەری چارەسەر دەکرێت؟ خۆی ئەویش دوو دوو حاڵەت هەیە یعنی بەشێک لە حاڵەتەکان گەر بزانن زۆر قورس نەبێت ئەکرێ هەر بە دەرمانی دژە بەکتریا جاری وایە بەکارێنرێ ئەم دەرمانی دژە بەکتریا ڕیخۆڵەکوێرەکەی بچووک ئەکاتەوە و ئیتر نامێ یانی التهاباتەکەی نامێنێ و کێشەی نامێنێ بەڵام ئەگەر گیرانێکی زۆری تابێ یانی بۆ ئەگەر خواردنێ چووبێتە ناو ئەو ڕیخۆڵەکوێرە هەرچەند ئەمە زیاتر ئیشی بەڕاستی پزیشکانی نەشتەرگەری مناڵانە بەڵام ئەوی کە خۆشم لەوێت کە دەوام کردەوەی کە خوێندوشمان لەسەری وەیە هەندێک جار ئەگەر مەجای چاکبوونی تیانە بێ التهاباتەکە بۆ نەگیرانێکە بێ لە ڕیخۆڵە کوێرەکەی جا چ خواردن بێ ئەشتێ بەری ئەم شوێنەی گرتبێ بە دڵنیایەوە تۆ ئەگەر چارەسەری ئەمە التهاباتەشی هەر تووشە بێتەوە بۆ لەبەرەوەی کە تۆ شوێنەکەی گیراوە ئیتر بەردەوام ئەم لیمفەگریانە کە ئەوە دەردەدەن کۆ ئەبێتەوە و التهاباتەکە دروست دەکاتەوە و جاری وایە تەقین دروست دەکات جاری وایە چەند جارێ لەبەری التهاباتی کردو چاک بۆتەوە ئەتیژن بە یەکەوە نووسان لەم شوێنە ڕوەیە یانی سەیرەکی دەوروبەری زۆری ئەم ڕیخۆڵانە بە یەکەوە نووساون تەنانەت دوای نەشتەرگەری زۆر زۆر قورسی ئێوە بۆ لێکجیاکردنەوەی ئەم بەشانە جاری وا مشکلی قورسیشی بۆ دروست دەکات ڕیخۆڵە گیرانیش دروست دەبێت. بابەتێکی تر هەیە هەندێک جار باس دەکرێت دەڵێن هەوکردنی قورگ و لەوزەتێن پەیوەندی هەیە بە ئازاری سک لە منداڵدا. ڕاستە دروستە چۆن؟ بەڵێ ڕاستە زانی چۆن لیمفەگرێ خۆی ئەم لەوزەتێنانە لیمفەگرەیە ئەم لیمفەگریانە لە تەواوی جەستەیە هەیە لە چواردەوری ڕخۆڵەکانیشە بەردەوام هەیە یعنی زۆر جار هەیە ئەم خۆ ئەم ئەم لیفەگرانەی کە گەورە بێ سیستەمی بەرگریەتەوە تەبان کاتێک ڤایرۆسێک بەکتریاکە چێتە ناو جەستەتەوە سیستەمی بەرگری پەلاماری ئەیا زۆر جار پاشماوەی تێکشکاوی ئەم ڤایرۆس و بەکتریانە و سیستەمی بەرگریەکەش لەویا کۆبێتەوە ئێ خۆ کە لێرە کۆبێتەوە احتیمال لێشە کۆبێتەوە بۆی زۆر زۆر ئاساییە بۆی سەرێکی لیمفەگرەکانی لەوێ گەورە بن ئازارێکی زۆر جار دروستەکەن تەمام حاڵەتانە زۆر زۆریشە تۆ جارێک ئەینێری بۆ لای پزیشکێکی هەندێک تەمان ئەوانەی کە لە مناڵانە ئیشەکەن لە ناو سۆنەرا ژمارەیان کەمە کە زۆر وردن چونکە ئەمە بەڕاستی پزیشکێکی زۆر شارەزای سۆنەری ئەوێ لە مناڵانە کە ئەینێری سەیرەکەی ئەڵێ کۆمەڵک لیمفەگری زۆر زۆری هەیە لە ناو ڕیخۆڵەکانە گەورە بوون ئەمە ئازاری پێدا هەندێک جار تەنانەت ئەم لیمفەگریانە کە زۆر گەورە بن ئەبن بە خاڵێکی لاواز بۆ ڕیخۆڵەکی بۆ ڕیخۆڵە کە بۆ ڕیخۆڵەکانی بچێ بەناویەکە یعنی هەندێک جار ئەمەی کە intussusception ی پێڵێن ڕیخۆڵەکان ئەچێ بەناویەکە سەیرەکە لە خاڵێکی لاوازی لیمفەگرەیەکەوە دروست بووە بۆیە هۆکارەکان ینی ئەکرێ ئەم ئەم لەوزەتێنە بەڵێ ئەمە شتێک هەیە بەڵام هەموو ئازارێکی سک تەمان لەوزەتێن نییە بەڵێ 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 ئێمە بێگومان باسمان لە هۆکارەکانی تریش کرد دکتۆر باسی شتێکی تر بکەم گەرما لە ئێستا داخۆ دەزانین پلەکانی گەرما زۆر بەرزە هەندێک جار ئەو منداڵە ئازاری سکی بۆ دروست دەبێ هەندێک نیشانی کەمی تیا لەوانی کە باسمان کرد هەموو نیشانەکانی تێ دەرناکەوێت هەندێک جار دایک باوکان دەڵێن ئەمە گەرمای بۆ لە گەرما سکی ئەشێت ئەمە دروستە گەرمای چ پەیوەندیەکی سەرمای چ پەیوەندیەکی گەرما و سەرما تاوان هەندێک جار دروستی ئەکات بەڵام ئەم دروستکردن بەو شێوازە نییە جاری وایە سەرمایەک تەقەڵوسێ دروستەکە لە مێو یاخود ئەوانەی بە تایبەتی ئەڵە دکتۆر وەڵا سەرمایەکی بوو لە دوایەوە سکچوونی بۆ دروست بوو تەوان زۆربەی کات کێن بەڵام هەموو ئازارێکی سک مەرجێ کە گەرمای بووی تر ئازاری سک دروستکە لەوانەیە ئەم ئازاریسکە یاخود ئەم گەرمایە تەسەمومێکی بەسیت بۆستان سکچوون نەگاتە سکچوون ڕشانەوە بۆ نمونە لەوانەیە هەوکردنێکە بێ لە شوێنەکە نەگاتەوەی نیشانەکانی تری ئەوەی زۆر بێ ئەم واستەکە لە گەرماوە دروست بووە یاخود لە سەرماوە ئەگینا سەرما و گەرما جگە لە تەقەڵوسێک کە لەوێ دروستی کەن یا خاوبوونەوەیە هیچ ڕەبتێکی نییە بەوەی کە ئازارێکی بەو شێوازە دروست کا بەڵام لەوانەیە گەرمای بێ و ئارەقەیەکی زۆر بکا و تۆزێ وشک بێتەوە و ئیلتیابی میزڵانی دروستی بێت لەوانەیە ڕمڵێکی هەبێت لەوانەیە لە ئەنجامی ئەم وشکبوونەوەی ئەم ئازارانە دروست کا بەڵام وەک شتێکی تایبەت بڵێ کە تەنها تەبعەن ئێستا خەڵک کە گوێ لەوە بێ ئەڵێ وەڵا دکتۆر بەخوا وانیە من هەموو جارێک کە سەرمامە بێ ئیتر سکم غازات دەکات ئەمەش بابەتێکی ترە تەوان کەوای لێ لەوانەیە ئەسڵەن خۆی قۆڵۆنی ئیزعاجیە بێ کە تەشنجی قۆڵۆنی پێڵەن تاوان کە تەشنجی قۆڵۆن لە مناڵانیشە هەیە جاری وایە یەکە تۆ سەرمایەکێ بێ بەدڵنیایەوە تەقەڵوسێکی زیاتر ڕۆیە و ئازارێکی زۆرتر دروستەکە و بێتاقەتێ بۆ ئازارێکی زۆریش دروستە لە مناڵەکەشە لە گەورەشە یعنی ئەمە هەیە ئەم شتانە جاری وا دڵ دۆستە دکتۆر تۆ سکچوونیشم بۆ پیا بوو ئەم شتانە هەیە بەڵام ئەمە ڕاستەخۆ لە ڕێگەی سەرماکە و تەقەڵوسەکەی دروست کردووە ئینجا ئەم ئازارانەی دروست باشە کردووە. دکتۆر ئەو قۆڵۆنە کەوت لە منداڵانیشدا هەیە ئاساییە گەر لە منداڵێکدا دەستنیشان کرا دوای چۆن مامەڵە لەگەڵ ئەو منداڵەدا بکرێت بۆ ئەوەی تووشی ئازار نەبێت بەهۆی ئەو قۆڵۆنەی کە هەیەتی؟ خۆی ئەو قۆڵۆنە حەتا لە گەورانیشا لەوەیە کۆمەڵە خواردن هەیە بە تایبەتی بەڵێ. وا سترێس سترێس ئەزانی چی قەلەقی لەژێر فشاری دەروونیا بووی ئەم تەقەڵوسانە زۆر زۆر زیاکە بۆیە ئەگەر سەیر کەی ئەو ئەو کەسانەی کە ئەچن بۆ ئیمتحان پێش ئیمتحانە ئەڵێ دکتۆر قەبز بووم سکم زۆر زۆر غازا دەکا جاری وایە ئەگەر لە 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 سترێسێکا بی قەلەقیەکا بی یعنی هەست کەی کە ئەڵێ خەفەتێکم هەیە خواردنێکی شیرنی زۆر بخوا بقولیاتەکان مەسەلی ماش و فاسۆلیا و ئەمانە کە ئەخوا ئەمانە هەموو ئەم شتەیە دروستەکەن بەڕاستی تەقەڵوسێکی زۆر ئازارێکی زۆر هەندێک جار سکچوون هەندێک جار تۆزێ قەبزیان لەگەڵا ئەبێ بۆیە ئەمە لە مناڵانیشا هەیە بەڵام لە عایلەیەکە ئەگەر هەبێت لە گەورەکانە تەبعەن لە مناڵەکانە زۆرتر گومانەکەی کە ئەم شتەی هەبێت بۆیە ئەم تەقەڵوسانە یعنی ئەم گرژبوونانە ناڕەحەتی ئازارێکی زۆر جا ئەم گرژبوونانە لە دیواری میزەڵانیشا تەبعەن هەندێک جار ئەم شتەیە دروستە بە هەر نەک لە ڕیخۆڵەکانە بۆیە زۆر جار دایک و باوکی ئەڵێ وەڵا دکتۆر لە کاتی میزکردنا زۆر ئەوە ناڕەحەت وازانی ئیلتیابی میزەڵانی هەیە بەڵام لە هەمان کاتدا کە ئەم گرژی و ناڕەحەتیە لە ڕیخۆڵەکانە دروست دەبێت لەناو میزەڵانیشا دروست دەبێت بۆیە دۆز جاری وا بە هەڵە یاچن لەم شتەیە بەڵام چۆن مامەڵەی لەگەڵاکەن ئەوەیە کە ئەبێ هەوڵ بن هۆکاری ئەمە کە زیایی کردووە چی بووە ئەگەر سترێس بووە بێ هەوڵ بن سترێس نێڵن بەڕاستی ئەگەر خواردن بۆ خواردنێکی دیاریکراو ئەبێ خواردنانە دوور بخەنەوە لە خواردنەکانیان و ئەگەر هەستیان کرد هەستیاریان بە لاکتۆز هەیە هەندێک چونکە خۆ ئەڵێ دکتۆر لە کاتی خواردنی ماست و ئەوانەیە وای لێیە پەنیر یا بەرهەمە شیرەمەنیەکان ئەبێ هەوڵبەن ئەمانە تۆزێ بەدوور بگرن بۆی ئەم شانە حاڵەتانە دروست نەبێت. باشە دکتۆر بەکتریا و ڤایرۆس چ ڕۆڵێکیان هەیە لە ئازاری سک لە منداڵاندا؟ هەموو هەوکردنێک کە ڕووئەیا جا ئەمە لە ئەنجامی ڤایرۆس بێ یا بەکتریا بێ ئیحتیمالە ئەم ئازارانە دروست دەکا و هەوکردنیش دروست دەکا و سکچوون و ڕشانەوە. التهابی مزڵان هەموو ئەم شتانە دروستەکە یعنی هۆکارەکانی ئەم ئازاری سکە ئەگەر زۆر بۆ نمونە گەر ئەگەر لە خوارەوە بین بەرەو سەرتر لە تەمەنێکی زۆرترە احتیمالەیە هەوکردنی جگەری هەبێ سپڵی هەبێ پەنکریاسی هەبێ لەوانەیە ئەم ڕیخۆڵە بە یەکچوونەیە شتێکە Meckel's diverticulum خوێن لەگەڵا بۆیە ئەم نیشانانە کە پێدەیە زۆر گرنگە بۆ نمونە ئەگەر مناڵە زەردووی بگرێت ئەگەر هەستیکەی خواردنی باش بۆ نەخورێت تای هەبێ تۆ لەوانەیەکی کێشەیەکی جگەری هەبێت تۆ کاتە سۆنەر فەحسی مشکلەکانی جگەری بۆکەی بزانین دەخۆ کارەکەی چییە ئەگەر تۆ لەم ناو ئازارێکی زۆ زۆر تونی هەبێت لە ناوەڕاستی سکە جاری وا بەکتریای مەعیدە دروستیەکە جاری وا چیتر دروستیەکە التهابی پەنکریاس دروستیەکە ئازارێکی زۆ زۆر شتی بۆ ناخورێ هۆشی بەرەو خراپی ئەڕوا جاری وایە ئەسڵەن هەندێک جار هەیە سپڵ و جگەری گەورە بووە لە ئەنجامی فشاری گەورەبوونی ئەوان لەسەر پەردەکەی دەوری دروستی کردو ئازاری دروست کردووە یعنی جاری وا هەیە تەنانەت مناڵ هەیە پڕۆتینی زۆر لێ ئەچێت بۆ نمونە سکی ئاوسێ جارێ مشکلی دڵی هەیە سکی ئاوساوە یعنی هەموو ئەم شتانە جاری وا ئەسڵم پڕۆتینی لە ڕێگەی ڕیخۆڵەکانەوە لە دەستێت سکی ئاوسێ ئەم سکی ئاوسانە جگە لەوەی نیشانێکی سکی ئاوساوە سێرەکەی لە ئەنجامی پەستان یاخۆ ئەو فشاری کە لە ئەنجامی کۆبوونەوەی ئەو ئاوە لە ناو دەرەوەی بڵێن ڕیخۆڵەکانە دروست بوو سکە ئێشەی بۆ دروست کردووە بۆیە هۆکارەکانی سکێشە لە مناڵە زۆر زۆرە بەڵام زۆرترینیان شتێکی پێ دەوترێت functional abdominal pain. Functional abdominal pain چییە؟ لە بەتایبەتی لە خوار 6 ساڵەوە مناڵەکە بەردەوام زۆر جار ئەڵێ ئازاری سکم هەیە بەڵام کاخەوێ ئەوە نیە لە خەوە خەبەری کاتەوە کاتێک ئەڵێ سکم یەشێ بۆ یەک شوێن ئاماژە ناکە ئێستا لێ پرسی ئەڵێ ئێرە مێشێ تۆزێک تر ئەڵێ ئێرە مێشێ تۆزێک تر ئەڵێ ئێرە مێشێ کێشی دانەبەزیوە ئەم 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 ئازار و شتەیە و کاریگەری نەبوو یانی نەخۆشی دیاریکراو نەبوو بڵێ کێشی دابەزێ کاریگەری لەسەر چالاکی ڕۆژانەی نییە کاریگەری لەسەر خواردنی نییە بۆیە تۆ ئەو کاتە زۆر جار یەت ئەڵێ دکتۆر بەخوا زۆر زۆر سکی یەشێ زوو زوو هەنێ مناڵەکەش خۆی تۆزێ گەورەیەکە بەڵام یەت کە بۆ لاو سەیرەکی سکی نەرمە هەموو ئەو شتانەی کە بۆکەی سەیرەکی شتێکی دیاریکراوی نییە مناڵەکە زوو زوو شوێنەکەی گۆڕێت تۆ ئەو کاتە بیلۆکەیتەوە کەمە functional abdominal pain بێ لەگەڵ تەم گەورەبوونی تەمەنا باشە بێت. زۆر باشە دکتۆر هەموو ئەم سکێشانەی کە باسمان کرد جیاواز لەمە هیچ جۆرە سکێشەیەک هەیە ئاماژە بێت بۆ نەخۆش بۆ نەخۆشیێکی درێژخایەن لە منداڵەکەدا؟ بە دڵنیاییەوە هەندێک جار ئەوانەی کە نەخۆشی گەرمیان هەیە تۆ ئیتر ئەمە مەدە لە حیات ئەمە ئازاری سکی ئەبێ و ناڕەحەت دەبێ و سکی زوو زوو قۆڕقۆڕەکە گەر بەرهەمەکان ئەوانەی کە گلوتینی تیا دەنەوێ نەخۆشی ترمانەیە inflammatory bowel disease پێڵەن ulcerative colitis لەگەڵ Crohn's disease کامانە دوو حاڵەتی زۆر زۆر قورسن کاریگەری درێژخایەنیان ئەبێت چارەسەری زۆر درێژخایەنیان ئەوێ سەیرەکی مناڵەکە بەردەوام کێشی دابەزێ بێتاقەتە بێ پیسیاگی خوێنی لەگەڵایە زۆر چندێک جار ینی سیسە بێتەوە ڤیتامین دی کەمە بێ گەشەی کەمە بێ یعنی ئەمە سەیرەکەی بەڕاستی ئەمە ئازارسکە زۆرە سەیرەکەی ئەوانەی کە نەخۆشی درێژخایەنی جگەر و ئەویان هەیە ینی لە گورچیلەیە کێشیانە ئەمانە نەخۆشی درێژخایەنن کاریگەری بەڵام کاریگەریان لەسەر چالاکی ڕۆژانە لەسەر وەزنیانە بێ لەسەر هەموو ئەم شتانە بێ ئەمان حاڵەتی درێژخایەن خوانەکە جاری وا شێرپەنجە هۆ شێرپەنجەیەکی هەیە لە مناڵان شێ شێرپەنجە هەیە کاتێک سەیرێکی وردودا ئازارێکی زۆر زۆر بەردەوامی هەیە بەڵام سەیرێکی زۆر جار هەیە لە جاریوە تەنانەت بە فەحسی سەریری کە تۆ بۆ یەکەی هەست بە ماسێکەکەی لە ناو سکیە یاخود لە بەڕێکەوت جاری وا بۆ نردووانە بۆ سۆنەر ئەم کێشانەی دروست بووە یعنی هۆکارەکان زۆر زۆرن یان ئەگەر بین بەڵام گرنگترین شت ئەوەی کە دایم باسی کەین گرنگترین شت ئەوەیە دایک و باوک ئیشی ئەوە نیە تەشخیسی جۆری نەخۆشیەکەن چووە بۆ ئێمە پزیشکی جاریوە زۆر زۆر قورسە بەڵام کاری ئەوان ئەوەیە کە هەستیان کرد ئەگەر حاڵەتەکە دوور و درێژ بوو لە خەو خەبەری کردەوە نیشانەکان بە وردی لەبەر بکەن. بەڵێ بیزەبت لەو کاتانەیە کە هەستیان کرد ئیتر پێویستەکە بە زووترین کات سەردانی پزیشک پێ بکەن. زۆر باشە دکتۆر پشدەر عەبدوڵا پسپۆری نەخۆشی مناڵان زۆر سپاس بۆی لەگەڵمان بووی دکتۆر سپاس بۆ تەواوی زانیارەکانە خۆشەویستانم چانە کۆر دەگرم سپاس دکتۆر چانە کۆر دەگرم و دواتر لەگەڵتان بەردەوام دەبم.